بەناوی یەزدانی مەزن. ئەو شۆکە دانیشتنە لە گەڕەکی مامزاوە بە بۆنەی بگواستنەوە بۆ برای بەڕێزی خۆشەویستم کاکە نەشوانی خۆشەویست لە ماڵی کاک حەسەن فڕنیچی، واتە نانەوەچی، پێشکێشی دەکەین بە کاک ئیسماعیل و هەموو دۆست و خۆشەویستەکان، بە ئۆرگی کاک ئیبراهیم بەرزەواری، ئەندازیاری دەنگ کاک ئایدەر بەرزەواری، بە ساز کاک گۆران هێلەوە، بە کامیرەی کاک کەرمەت مەتک، مامۆستای هەر چوار پارچەی کوردستان. چکۆیە ملایەکتان سەرباز قەراجی وەک هەوادارێک لە هونەر. پیرۆز بێ، پیرۆز بێ، پیرۆز بێ بوو کوزاوە، پیرۆز بێ، پیرۆز بێ، پیرۆز بێ بوو کوزاوە، شایی بەزم و زەماوەن لە بۆ ئێوە گیراوە، شایی بەزم و زەماوەن لە بۆ ئێوە گیراوە. زاوە بۆ ئاواتەی بوو کە بووچی وەدەستکەوی، زاوە بۆ ئاواتەی بوو کە بووچی وەدەستکەوی، باواتی ئەو ڕۆژێ هەورازی لۆ پێنەوی، باواتی ئەو ڕۆژێ هەورازی بۆ پێنەوی. زاوە بە بووچێ دەڵێ تۆ بۆ من مانگە شەوی، بووک دەڵێ تۆش لە بۆ من تاقە سوارەی پێشڕەوی، بووک دەڵێ تۆش لە بۆ من تاقە سوارەی پێشڕەوی. زاوە مەردی ساڵ و پاک گەڕا لە شار و دێهات، زاوە مەردی ساڵ و پاک گەڕا لە شار و دێهات، کچێکی جوانی قسمەت بێ، کچێکی جوانی قسمەت بێ، زاوە گەویش بە ئاوات، کچێکی جوانی قسمەت بێ، زاوە گەویش بە ئاوات. پیرۆز بێ، پیرۆز بێ، پیرۆز بێ بوو کوزاوە، شایی و بەزم و زەماوەن لە بۆ ئێوە گیراوە، شایی و بەزم و زەماوەن لە بۆ ئێوە گیراوە. هەر بەنازە، بەنازە، دوو خوشکە بەنازە، یەکیان نێوی ڕێزانە، یەکیان نێوی ڕێنازە، بە کوچەی مەدا دەڕۆی هاتە دەرچی دەروازە، بۆ مستەفا شێخانی بۆی دەڵێم بەندی تازە، بۆ ئیسماعیل شێخانی بۆی دەڵێم لەو ئاوازە، گۆرەنجان جوانی لێ دەدا و شۆکە بۆ سازە، ماڵێ کاک، ماڵێ کاک ئەسەنیا ئەو گەعدەیە جیاوازە. تخوا دایجان مەگری، کار بەگریان پێک نایە، هەسە دەستی من بگرە با بڕۆین بۆ تکایە، هەموو دنیا دەزانێ کە واژینی مەوایە، لە بۆ عەسە شێخانی ئەو سەرم نەڕێدایە، ئەمە شێخانی کوانێ کواوە بەرچاوم نایە، سڵاو لە کاک ئامانج بێ ئەو سەرم نەڕێدایە، سڵاو لە کاک نەشوانی بەڵێ ئەو ڕۆزاوایە، چون کاک عەمە لێرەیە پێم ناڵێ دەنگی نایە، کامیرەی کاک هەڵمەتی، کامیرەی کاک هەڵمەتی هەردی هەموو دنیایە، تەسویر لەوی جوانە، تەسویر لەوی جوانە بەوەی کەم بە تەنیایە، هەرچەند کامیرەوان هەن لێرە لە ئەوروپایە، هەموو شاگردی توونە بەوەی کەم بە تەنیایە، ئیبراهیم جوانی لێ دەبەن لەسەر بەند وەسایە، هێمن شێخانی کوانێ لەبەر شێڵێ هەرنایە، ئەدی ئیبراهیم کوانێ و بەندەم بۆی دانایە، سڵاو لە کاک عەباس بی چ شێخانی دنیایە، سڵاو لە کاک عەباس بی چ شێخانی دنیایە. لە خدمەتیان دامە تا دنیا دنیایە. ئەدی میران لە چێ بۆ چێ داڵغە لێدایە؟ هێندەی فکر لێ مەکە دنیا زۆر بێ وەفایە. ئەو دنیایەی دەیبینی بۆ هیچ کەسێک نەمایە. ئەو دنیایەی دەیبینی بۆ هیچ کەسێک نەمایە. چونکە ژیان نەما لۆ محەممەد مستەفایە. ئای ڕووناکی دێتە نێو دڵ بە پەیوەندی جووتێ گوڵ. ڕووناکی دێتە نێو دڵ بە پەیوەندی جووتێ گوڵ. بەمران دەگەن کچ و کوڕ بۆ ئاوەدانی مەنزڵ. ئای هەڵپەڕە چاوەکەی من بە کوێری چاوی دوژمن. هەڵپەڕە چاوەکەی من بە کوێری چاوی دوژمن. شایی ڕێک و پێک نەبێ بێگانە پێ خۆش دەبن. شایی ڕێک و پێک نەبێ بێگانە پێ خۆش دەبن. ئای داوام هەیە لەباری داوات بە ئیفتیخاری. داوام هەیە لەباری داوات بە ئیفتیخاری. ڕەوازیە بێتە سەر ڕسومی کوردەواری. ڕەوازیە بێتە سەر ڕسومی کوردەواری. ئای خەمی دنیا دەوری دام چ بکەم بۆ خەم ڕەوێنێ. دێوانەی سەرپەر بوو هێندە یار بم خاپڵێنێ. ئەوڕۆ سوێنێم لێ دەکا قسەی ڕاز ناترچێنێ. مەڕوان شێخانی کوانێ پێم مەزار مەردی دێنێ. پایەدار بێ کاک مەسعود بالێم بەجێ نەمێنێ. ئەدی ئەحمەد لەکێیە تەرازی نێوی دێنێ. سڵاو لەو قڕنیچیانە خودا لەم و نەسێنێ. سڵاو لە کاک فەرمانی ئەوەی سوورچیە بمێنێ. شێخانی لێرەنا شێخانی لێرەنا تەرازی دەنگ هەڵدێنێ. گەر شێخانی یەک بگرن ئەمریکای دەڕوخێنێ. ئای چاوت دەڵێ جەلادا لێم گەڕێ لام لێلادا. شادی لێوانی دەمژم مەستم دەکا بێبادا. چەند ڕۆژان لە ئێران بووم چێندم بەو خوداوەندا. لە ئەفلە و زەماوەندا هەر بەندم بە ئاوادا. دۆزێکیش بڕێمان دیما چێندم بەو خوداوەندا. دەنا قەرازی دەیڵێ کەل لە ڕق و عینادا. هەروەک سمای سەردەشتی لاقی تێقەت بەرنادا. ئای چونکە نەشوان زاوایە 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 زاوایە. دەیڵێم بەسە گۆرانی خوا جوانم بۆ لێدا تا ئەوەندەی دەتوانی. لە خوا تەمەننا دەکەم جەدی سەیدی نورانی. قەت بەردی سارد و گەرم نەکەوتە بەر پێیانی. با تۆزێ باسیشی بکەم بۆی بڵێم بە تەرخانی. هەڵمەژان تەسویرم بکە تا ئەوەندەی دەتوانی. ئەمن لە هەولێرێ بووم لەگەڵ کاکە گۆرانی. ئەگەر زەنجیان بۆ لێدام لە شنۆیە بووم میوانی. لە ئەفلەی بووک و زاوە کاک گۆران چاک دەزانی. دوو شەوان لەوێن دەربووم ئەگەر دەم بۆ گۆرانی. لەسەر دەشتێ زەنجیان کرد زەنجیان کرد زەنجیان کرد زەنجیان کرد زەنجیان کرد. دۆست و ڕەفیقەکانی مەنسووری عەبدوڵایی جارەگە برایەکانی. بۆ سەلام عەبدوڵایی ماچ دەکەم چاوەکانی. سەلام عەبدوڵایی ماچ دەکەم چاوەکانی. بۆ ناسر عەبدوڵاییە بۆی دەڵێم بە تەرخانی. وتیان قەرازی وەرە لەما دەبی میوانی. سەید فەخرەدین دێتن ئەویش دەیڵێ گۆرانی. ئەمن هەموو شایدن هەموو دنیا دەزانی. هەڵمەت جوانم تەسویرکە تا ئەوەندەی دەتوانی. ئەو بەندەم بۆ بەڕێکە لە بۆ خاچی ئێرانی. ئەگەر سەید فەخرەدین هات گەر سەید فەخرەدین هات وێگەڕا بیڵێن گۆرانی. ئەمە زۆر ڕێزمان لێگرت کاک گۆران باش دەزانی. دەیویست بێڕێزی بکە وەڵاهی بە گۆرانی. لەبەر خاتری من نەبا لەبەر خاتری من نەبا. مەنسوور و برایەکانی سەد شەپیان تێ هەڵدەدا کاک گۆران چاک دەزانی. خۆی لە ژۆرێ نابوو. ژۆرێ نابوو بە ئیمامی ڕەبانی ئەو سەید فەخرەدینە نەتدەوێرا وەڵایی هەر هەر بگا ڕێزمانی هەتا گەعدە تەوابوو هەتا گەعدە تەوابوو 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 بێدین بمەو شەیتانی ئەمن بەبێ درۆ دەڵێم بە خاکی کوردستانی ئەگەر لەوێ ڕۆیشتم ئەگەر لەوێ ڕۆیشتم من لە شێخ بوو میوانی لە پاشە من فەخرەدین ئاوجە کوتی گۆرانی ئیدی لەو بەزمەی نادوێم بۆیان بڵێم زۆر بە جوانی ئەوە گادە کێیە ئەوە گادە کێیە زەگادە کاک نەشوانی یاڕەبی سەرکەوتوو بن ڕەبی بژین شێخانی پایەدار بن ئیشاڵا بایەزیدی بوسانی بۆ ئیسماعیل شێخانیا خۆی و برایەکانی چون ماڵێ کاک عەسەنیا دەیڵێم بەستە گۆرانی دەیڵێم بەستە گۆرانی ئەدی ئاماز دەکێیە ماز دەکەم چاوەکانی ئەدی ئاماز دەکێیە ماز دەکەم چاوەکانی پایەدار بێ ئیشاڵا بایەزیدی بوستانی بیستانی پایەدار بێ ئیشاڵا سەد سڵاو لە کارزانی کاکەیە من لێرەیە بۆی دەڵێم بە تولانی ئیبرایم و کاک عەباس نەکێشن نیگەرانی سڵاو لەو وەلید دەکەم سەد سڵاو لە مەڕوانی بۆ تایفەی شێخانی مەسعود ئەدی لە کێیە ماچ دەکەم چاوەکانی پایەدار بێ کاک ئەحمەد بۆی دەڵێم بە تەرخانی چی هاندەری بەشلۆنەن یان دەری بەشلۆنە فەرق ناکا بە جوانی یان هەڵدەری ڕیاری یان هەردەڕی ریاری یا لە یاریزانانی ئەو لیستە هێندە زۆرە بە جەدی غەوسی سانی ئەگەر ئەوەی وەخوێنم هەتا سبەینێ بەیانی ئەو بەندەش تەواو نابێ بە ئیمامی ڕەبانی سڵاو لە کاک فەرمانیا فەرمانی فەرمانی فەرمان سوورچی لە کێیە با ماچ کەم چاوەکانی. ئای کاکە عەمە بەخێرێ بە خۆی و خاڵەکانی چاوی خاڵی ماچ دەکەم بۆی دەڵێم بە گۆرانی لە خدمەتی دامە نایکەمە بارگرانی ئەو مەجلیسە بەخێرێ گەورە و چووک و جەوانی گەر نێوی یەکێک نەڵێم وەڵاهی بە گۆرانی کەم تەرخەمی لە خۆیتی دەبی بە خۆی بزانی با ناوی خۆی بنووسی هەتا بیڵێم گۆرانی دەڵێن track ی یەکەمە بە جەدی غەوسی سانی لە دواوێ تەواو دەکەین لە دواوێ تەواو دەکەین ناوچە دەیڵێن بە جوانی.